زۆربەی زۆری کێشەی خەڵکی ئەمڕۆ وەڵڵاهی پەیوەستە بە پابەند نەبوون لە ناو ماڵدا بە شەریعەتی پەروەردگارەوە. کە تۆ لە ناو ماڵدا بۆشاییت بۆ شەیتان کردەوە ئەو دێت لەو بۆشاییەوە ئەوەی کە ئەیەوێت لەسەر تۆ جێبەجێیەکا و تەتبیقیەکات. وەکو زۆربەی کات بە خەڵکمان وتووە، هۆکاری سیحر کە بەسەر زۆرێک لە موسڵمانانەوە ئێستە زاڵە بەداخەوە باڵی کێشاوە بەسەریاندا، هۆکاری ئەو بۆشاییەیە کە لە نێوان بەندە و پەروەردگاردا دروسەبێ. هەر کاتێک ئەو بۆشاییە پڕ بوویەوە ئیتر شەیتان ناتوانێ هیچ کارێ بکا وەدەرەنرێت و لە ماڵ وەدەر ئەچێت. هەر بۆیە تۆ لەسەرت واجبە ئەم بۆشاییە نەکەیتەوە. ئاگاداربە هەر کاتێک ئەو بۆشاییەت کردەوە شەیتان دێت و ئەو هەلە ئەو بۆشاییە ئەقۆزێتەوە و ئەوەی مەبەست و هەدەفی بێ لەو مابەینەدا بۆ خۆی جێبەجێکات. بۆیە گیرۆدە بی بە سیحرەوە، گیرۆدە بی بە چاوپیسیەوە، گیرۆدە بی بە وەسوەسەوە، گیرۆدە بی بە شەڕکردن و بەزم و هەرای ناو ماڵەوە، گیرۆدە بی و موبتەلا بی بە ئافرەتی خەڵک و نامەحرەمەوە، گیرۆدە بی بە گوێگرتن لە گۆرانی و سەیری ئەفلامی خیلاعی و غەیرە خیلاعیەوە پەناگرین بە خوای گەورە، گیرۆدە بی بە هەزاران دەردەوە و ئاگات لە خۆت نیە و لەسەر ئەم ڕێڕەوە ئەڕۆی تا ئەو کاتەی چاڵێکت بۆ کراوەتەوە فڕە ئەدرێیتە ناوی هەر فڕە درایتە ناوی یەکسەر خۆڵ ئەکرێ بەسەرتا بۆ ئەوەی بە ئەبەدی نەیتە دەرەوە تیایدا تاکو ئەو کاتەی پەروەردگار ویستی لێیە و زیندوو تەکاتەوە ئەو کاتە پەناگرین بەخوای گەورە بۆیە برا خۆشەویستەکەم خێزان زۆر زەڕورە ئاگاداری بی خێزان زۆر زەڕورە ئاگاداری بی کە بۆشایی بۆ هیچ کەسێک نەکەیتەوە بێتە ناوی بەداخەوە ئێستە چەنەها کەس دەمی کردووەتەوە وەک تیمساح و مارێکی بێ شەویلگە دەمێکی گەورە نەک خۆت نەک خێزانەکەت منداڵەکانیشت و بەڵکو وەڵڵاهی خانووەکەشت بە یەکجار قوتەدا و ئەیبا ئەبێ ئاگاداری خۆت بی لە مۆبایلی منداڵەکەتەوە زۆر تەرکیزت هەبێ و زۆر ورد بی چاودێریەکی ڕاست و ڕێک بکەیت ئەبێ ئاگاداری خۆت بی لە خێزانتەوە لە پێشی هەموویانەوە لە نەفسی خۆتەوە چونکە تا خۆت موسڵیح بی تا خۆت ساڵیح بی ئەتوانی موسڵیح بی هەتا خۆت چاک بی ئەتوانی چاکەکار بی ئەگەر خۆت چاک نەبی ناشتوانی چاکەکار بی برا بەڕێزەکەم پەروەردگار بە ڕەقیب بزانە بەسەر خۆتەوە ڕەحمەتی خوای گەورەت لێبێ.